جا هەتا دەگاتە باوکی ئێمە. باوکی ئێمە کە براگەچەی ئیبراهیم حەیدەری شەیخولئیسلام بوو. لێرکانە کەوانەیەک ئیبراهیم شەیخولئیسلام، ئیبراهیم حەیدەری شەیخولئیسلام تاکە شەخسە دوو جار پۆستی شەیخ الئیسلامی لە دەولەت عوسمانی وەرگرتە. شەیخ الئیسلام لە دەولەت عوسمانی پاشی صدر الاعظم یعنی سەرۆک ئەنجومەنی وەزیران یعنی شەیخ الئیسلام دووەمین کەس بووەکەی ساڵ جا باوکشمی لەگەڵ خۆی بردیان لەوێندرێ. باوکم لە مەحاکمی ئەستەنبوڵ فەرمانبەر بووە، ماوەیەک قایمقامی ئەلبانیا بووە کە دەولەت عوسمانی حوکمی کردیە. دوای ساڵی 17 دەگەڕێتەوە کوردستان. بەر لەوەی بگەڕێتەوە کوردستان خێزانی یەکەمی خەلکی خۆشناوەتی بووە لەوێ دەرێ، یەعنی کۆچی دوایی دەکات و دوو کچی دەبیتن بە ناوی مەلیحە و سەلما. ئەوانە یەکێکیان 1911 ئەوتکە 1914 لە دایک بووینە. ئەو دوو کچە خۆی دینتەوە دێرن دەکا. ئەوەندەی پێناچی دەوڵەتی ئینگلیز عێراقی داگیر دەکا بە کوردستانەوە ساڵی 17. تەبعەن ئەو کاتەی ئەوان دەیانویست ئینگلیزەکان دەستەبژێری دەوڵەتی عوسمانی و فەرمانبەرەکان و ئەفسەرە گەورەکان، یەکێک لەوانە بوو بابم بووە. بابم لە ڕوانگەی ئاینی ئیسلامەوە معنەکەی ڕەتی کردیە معنەکەی کە حوکم وەربگریتن. جا خەلچەتە ئەحمەد عوسمان و بنەماڵەی مەلا ئەفەندی نزیک دەبنەوە لە ئینگلیزەکان و حوکم وەردەگرن و دەکەن. بابم ڕوو لە گوندی بێریات دەکەم. بێریات لێرەوە هەتا گوندەکە 12 کیلۆمەترە، گوندەکی یعنی زۆر 700 دۆنم بووە، لەوەندەر کشتوکاڵ دەکەم. دیارە لە مێژووی مرۆڤایەتیدا سەرمایەداری ساڵ 1929 تەنگ و چەلەمەی سەرمایەداری دەست پێ دەکات، تووشی شکستێکی گەورەی ئابووری دەبێت. لەو کەش و هەوایە تەبعەن ئەوەندەی پێ ناچی ساڵی با بڵێن 38 کە من لەدایک بووم، 8/3/38، مانەکەی پێنجەمین کوڕی حەیدەر ئەفەندیمە. مانەکەی لەو کاتەدا باوکم تووشی شکستێکی گەورە دەبی، وشکە ساڵ دەبی و هەموو کاتێک لە چارچێوەی عێراق و مانەک شەڕی جیهانی یەکەم دەست پێ دەکاتن. مانەکە لەو کاتە دەبی کۆتاییەکە دەبی بورە ئەوە تووشی چەند گوتەل بچێ ئابوور دەبی. حەوت جۆت ئێستری هەبوو، حەوت جۆت ئێستر گاڵتە خۆیان دەتوانین بڵێن زۆر دەوڵەمەند بوو. مانەکەی باخچەکی گەورە هەبوو، مانەکەی 200 سەر حەیوانی هەبووە، ئەوانە هەمووی نارتە ماوەران و جۆتەکان. مانەکەی لەوێندەرش بڕێکەوت بەفرێکی زۆر دەباری، ئاری کوشت نابی، ئەوەش لە ناو دەچی، باب مۆزعی تێک دەچێت. لەو کەشەوە هەر لە ڕۆشنایی پرسیارەکەتان باسی ژینگەی با بڵێین کۆمەڵایەتی و سیاسی ئەو سەردەمە چۆن بووە، دیارە پاشەوەی عێراق یانی با بڵێن ویلایەتی عێراق لە ژێر دەستی عوسمانیەکان ولاتێکی دەوکەوتوو بووە، یانی وا لێک داندرێ خزمەت نەکراو لە بەغدا دانیشتێ هونەرەکەی ئەوانەکەن کە سنجاق بووینە یاخود بەشێک بووینە ولایەت مثل ولاتی شارەزوور، ولاتی مووسڵ مانەکەی. جا هەولێرش لە ئەوەی خود لەو چارچێوەدا شارێکی دواکەوتوو بووە، شارێکی داخراو بووە، بە تایبەتی بوونی جوگرافیای هەولێر لە قەڵاتێ بووە.